بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە بەرنامەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی زێدە ئازیزم لە کامێرە و کۆنترۆڵ دێینەوە خزمەت. هیوادارم تا دوا سات و تا دوا کۆمێنتی بەرنامەکە هاوڕێ من و لەگەڵمان بن. خۆشەویستان، کاژمێر 6ی ئێوارەی ئەمڕۆ دەستپێکی جامی کەنداو، ئاهەنگی کردنەوەی یاریەکانی جامی کەنداوی 25 دەستی پێکرد لە وڵات، لە شاری بەسڕە لە عێراق. دیارە کە لە یەکەم یاریە هەڵبژاردەی میوانداریکەری پاڵەوانتێکە بەرامبەر بە عومان یاری کرد، هەڵبژاردەی عێراق، بەڵام یارەکە 94 خولەک بێ گۆڵ و بە خاوێنی کۆتایی پێهات. لە بەرنامەی ئەمڕۆیا قسەیەکەین لەسەر جامی کەنداو، دەستپێکی جامی کەنداو، هاوکات بەشی دووەمی بەرنامەکە تایبەت دەکەین بە نیوەی دووەمی پرێمەرلیگ. ئارسناڵ ئایا لەسەر ئەم ئەنجامە باشانە بەردەوامە بێ؟ مانچستەر یونایتد بە سەرکردایەتی ئیریک تین هاگ گەڕاوەتەوە نێو کەشی پرێمەرلیگ. مانچستەر ستی یاری لوتکەی لە چێڵسی بردەوە. ئەم یانە بە کوێگەن؟ ڕیزبەندێکە چی لێت؟ لەگەڵ برای بەڕێز و خۆشەویستم بەهمەن غەریب، ڕۆژنامەنووس و شرۆڤەکاری وەرزشی. کاک بەهمەن، زۆر بەخێربێی. هاوکات برای ئازیز و خۆشەویستمان پێشەنگ غەفوریش لە ستۆدیۆ لەگەڵمانە. پێشەنگ گیان، تۆش هەر بەخێر بیت. زۆر سپاس. کاک بەهمەن، یاری نێوان عێراق و عومانمان بینی، یاریەک تقریبا یاریکی عشوایی، یاریەکی خراپ بۆ هەردوو هەڵبژاردە، بە تایبەت عێراق کە یاریکی زۆر خراپی پێشکەش کرد. یعنی هەردوو تیپ بەگشتی یاریکی چێژبەخش نەبوو. یعنی ئەگەر سەرنج بەی، بەشێکی زۆری تایم یەکەم تۆ بەر بە ئاسمانەوە بوو، یعنی پاساتێکی جوان تەبینی لە یاریەکەیە. یعنی بە قسەیەک یاریزانی ئەم هەڵبژاردانە بە ئیسراحەت تۆپێک داناگرن، تۆپێ وەرناگرن ئیلا دوان لەسەرێتی. یعنی هێشتا ئەم تێگەیشتنەوە تۆپێ زۆر زۆر لاوازە لە شەرقی ئەوسەتا. بەگشتی یاریەکە چۆن بینی وە دەستپێکی جامی کەنداو چۆن بوو؟ کاک گۆران، زۆر زۆر سپاس، خۆشحاڵم کە لەگەڵ جەنابتا دانیشتوم. ڕێز و خۆشەویستیم بۆ کاک پێشەنگی برا و هاوڕێمان. هیوادارین مناقەشە و گفتوگۆیە بکەین و دواجار بینەر قازانج کاتیایە. کاک گۆران، ئێمە باسی وەرزشێکەکەین مامەڵەکردنە لەگەڵ مرۆڤ، باسی ئەسپ سواری ناکەین مامەڵەی مرۆڤ بێت لەگەڵ ئاژەڵ، دوورە ڕووی جەنابتان و بینەر. باسی ڕالی و پێشبڕکێ و ماتۆڕ و سیارە ناکەین، مامەڵەی مرۆڤ لەگەڵ ئاسنێکە. چکە بۆ؟ لەبەرەوەی تۆ لەگەڵ دیسانم دوو لە ڕووی بینەر کە ئەسپ سواری مامەڵەی لەگەڵ ئاژەڵەکە، گەرم ئاژەڵە نازانی لایەنی نەفسی چۆنە، نازانی لایەنی جەستەیی چۆنە، لە پڕێکا لە جۆرێکە کە هەرخوا خۆی فەرمێ کە جیاوازیان مرۆڤ و ئاژەڵ ئەوەی کە عقلیان هەیە، ئیت نازانی چۆن مامەڵەی لەگەڵ ئاکەی. لایەن لە ڕۆژانە تۆ ببینی ئەم ئەسپە چۆن مامەڵەی لەگەڵ ئاکەی، چۆن تەمرینی پێەکەی، ئەو ڕۆژە یاریەکەی نازانی. دەسەڵاتی تۆ بەسەر ئاژەڵەکەیان نییە، بەڵام دەسەڵات بەسەر ئینسانەکەی هەیە. مامەڵەکردن لەگەڵ ئینسانە لە پێشبڕکێی ڕالیە مارسیدس بۆ منێکێکە لە تیپە بەهێزەکان، لە ئەسنا یاریەکە ماشینەی سیارەکەی هەڵەسێ، تووشی ڕووداوی کات چۆ بێ، ئەمانە بەدەستی خۆت نییە. بەڵام کە باسی ئەم وەرزشە ئەگەین، وەرزشی تۆپی پێ، مامەڵەکردنی مرۆڤە لەگەڵ مرۆڤە. سعودیە بە نمونە هێرمەوە لە مۆندیالی قەتەر کە تەنها ئەو یاری بەرامبەر ئەرجنتین کردی، بەڵام تا ڕادەیەک بڵین هێندەی ڕووداوە گەورەکەی مۆندیال گرنگ بوو، هەر باسە کرێتەوە، هەڵە نین. سەیری هێرڤی ڕێنارد کە ڕاهێنەری هەڵبژاردەی فەرەنسا، مامەڵەی لەگەڵ یاریزانەکانە، ئەو شێوازە ڕاهێنانەی بە یاریزانەکان و ئەو پێگاتەی داینا، بزانە تا چەنە یاریزانەکانی هەڵبژاردەی سعودیە ئیستیعابیان کرد، وەریان کرد. هەڵبژاردەی سعودیە بەرامبەر ئەرجنتین لە نزیکەی 35 مەتر یاری کرد. یاریگاکە 100 مەتر بوو، کرا بە 35 مەتر. لەبەرئەوەی ئەرجنتین هات بۆ نیوەی یاریگا، ئەمیش لە ڕبعێکی یاریگایە بوو، هەر لە بەو شێوەیە بوو. ئەوە هێرڤی ڕێنارد بوو توانی کاریگەری یاریزانەکانی سعودیە بێ و ئەو یاریزانەکانی سعودیە بوون توانیان جێبەجێی پلانەکەی ڕاهێنەر بکەن. کا گۆران، جاری وایە بۆ منە تیپێک لە یاریەکە 10 هەلی گۆڵکردن لە دەستەیە، باشە، یەن دوایی سەرزەنشتی ڕاهێنەرەکە ئەکرێ. کاکە خۆ ڕاهێنەرەکە نایە گۆڵەکە بۆ بکە. ئەرکی ڕاهێنەر چییە؟ دروستکردنی هەلە لە نێو یاریگایە. هەر تیپێک هەلی دروست کرد، هەلی گۆڵکردنی دروست کرد، دەستخەتی ڕاهێنەرەکەیە. گۆڵە بێیان گۆڵ نابێ، خەتای ڕاهێنەرەکەی تیا نییە. کاک گۆران، خەتای ڕاهێنەری تیا نییە. عێراق چەند ڕاهێنەر گۆڕێ هەر وایە. ئەنجا ئێستا ئێمە سەر باسەکە، ئەوە هەڵبژاردەی عێراقە و ئەوە یاریزانانی هەڵبژاردەی عێراقە، ئەوە یاریزانانی عێراقین توانای ئیستیعاب و وەرگرتنی پلانی ڕاهێنەریان نیە. جوان. ئەوە تۆ پێت وایە یاریزانی هەڵبژاردەی ئیسپانیا ئەگەر بە عقلی خۆی بیرکاتەوە، یاریزانی هەڵبژاردەی ئەرجنتین کە مۆندیالیان بەدەستێنا، ئەگەر دیپاول و ئینزۆ فێرناندێس و پارێدێز یان ماکەلیستەر. بە عەقڵیەتی برایتن و بە عەقڵیەتی یۆڤانتۆس و بە عەقڵیەتی بەنفیکا یارییان کردایە، ئەیانتوانی هێڵیکی ناوەڕاستیان هەبێ برۆزۆڤیچ و کۆڤاسیچ و مۆدریچ بپێچنەوە؟ ئەگەر ئەگەر لێهاتوویی مۆلینا و ئاکۆنیا و یان بۆ هێڵی ناوەڕاستەکە دیسان باس بکەم 79 دەقە مباپێ لە نێو یاریگایان نەبێ بە عەقڵیەتی خۆیان بیاری کەن ناتوانن ئەوە بکەن. ئەوە ڕاهێنەر بوو توانی ئەمە بە یاریزانەکانی بگەێنێ و یاریزانەکان جێبەجێی پلانەکەیان کرد. بەداخەوە یاریزانانی عێراق، ناڵێم هەڵبژاردەی عێراق، لە عێراقا بەشێکی زۆریش لە یاریزانانی کوردستان بەداخەوە ئەوەی کە عەقڵی خۆیان قبوڵێکە ئەوە جێبەجێکەن لە یاریگای 10 دەقە چارەکێک 15 خولەک 20 خولەک لەسەر ڕیتمی ڕاهێنەر بوون دواتن سەر ئەسڵەکەی خۆیان وەکو جەنابت وتت تۆپ هەر بە ئاسمانەوە بوو لە یاریەکە لە بەشێکی یاریەکە. دوێنێ ڕاهێنەری هەڵبژاردەی ئیسپانیا ئەڵێ بە شێوازی ڕاهێنەری هەڵبژاردەی عێراق ئەڵێ بە شێوازی ئیسپانی ڕووبەڕووی عومان ئەبینەوە. ئەم عێراق ئەم ئیسپانیا هەر ئێستا عەیبە وەکو ئیسپانیا یاریکەی. جوانە. هەر عەیبە وەکو ئیسپانیا یاریکەی. مەغریبێک هاوتۆی ڕاگرت. ئەو ئیسپانیایی کە کەسایەتی هەبوو شەخسیەتی بوو لە نێو یاریگایە کە بڵێن ئیسپانیا ئیسپانیای چاڤی و ئینێستا و بۆسکێت و پویۆڵ و پیکێ و داڤید ڤیا و فیرناندۆ تۆرێس و ئیکێر کاسیاس بوو. ئیسپانیاکەی دیلبۆسکییە کەسایەتی هەیە نەک ئیسپانیایەکی داماوی کە ئێستا لەسەر ئەساسی وڵات و دروشم و ئەوە هەڵبژاردەیەک دروستکەی کە ناوی ئیسپانیا. زۆر باشە ئێمە وەلات پێشەنگ ئەمەوێ پرسیارێ بکەم و ڕایکی خۆشم بڵێم یعنی یعنی ئێمە لە دوای سەردەمی جیلی 2007 یونس مەحمود و نەشئەت ئەکرەم و قوسەی مونیر و ها ئەم مەهدی کەریم و عیماد محەمەد و ئەم یاریزانانەوە لە ئێستایا لە دوای ئەوەوە یاریزانێکمان نەبینیوە یانی ئێستا من بەزەیم بە هێڵی ناوەندی هەڵبژاردەی عێراق هایەتەوە یانی یاریزانێکمان نییە تۆپێک بە باشی ئاڕاستەی ناو هێڵی شەش یاردەی تیمی بەرامبەر بکا یاریزانێک نییە یانی ئەوەی کە یاریزانێکی مەهاریمان نییە ئەوەی کە مەهاریە کەمێک ئیبراهیم بایشە ڕەقەم 8 کە ئەم شەو لە هەموو یاریزانەکانی عێراق باشتر جوڵان ناو یاریگایە یانی هیچ یاریزانێکی عێراق نابینی جاران لە لاکانەوە ئەوە هەوار مەلا محەمەد بوو یانی زەختێکی زۆر فشارێکی زۆری لەسەر هێڵی هێڵی بەرامبەری تیمی بەرامبەر دروست ئەکرد ئەوە ئەوە کەڕار جاسم بوو ئەوە عیماد محەمەد بوو ئەوە مەهدی کەریم بوو ئەوە نەشئەت ئەکرەم بوو یاریزانێکی مەهاری بوو یاریزانێکی مایسترۆ بوو قوسەی مونیر بوو یاریزانێکی قاتع بوو بەڵام ئێستا ئەم جۆرە یاریزانە لە دوای ئەم جیلەوە دروست نەبوونەتەوە یعنی بۆیە هەڵبژاردەی عێراق ساڵ بە ساڵ ئەڵێی خۆزگەمان پار یا هەڵبژاردەیەکی زۆر خراپە هۆکاری ئەمە چیە یانی یاریزانی باش نابینین لە عێراق یاریزانی سوپەر ستار نابینین یانی ئەو یاریزانە هەموو یاریزانی نۆرماڵن نۆرماڵ یاریزانێک نییە یانی تۆ سەیری کە هەر ئەیمەن حسێن کە بۆ نمونە هێرشبەرێکی ئاساییە بەڵام کە تۆ جاران یونس محمود دەبوو بەڕاستی بەرگریکاری تیمی بەرامبەر حسابی بۆ ئەکرد حساب بەڵام ئێستا ئەم یاریزانەی ئێستای عێراق یاریزانی زۆر ئاسایین هۆکاری ئەمە چییە؟ جارێ پێش هەموو شتێ سپاس بۆ ئێوە، بەخێرهاتنی کاک بامەن ئەکەم. ئێمە بانزینە سوپەرەکەشمان بە کەڵک نایە چ بگا بە بابەتی دیکە. بەر لە هەموو شتێ من پێم خۆشە تەوزیحێ لەسەر بینەری کوردی بدەم و چۆن ئەڵێی نائومێدیان لە هەڵبژاردەی عێراق و زۆر جار بێزاریان لەوەی کە ئێمەش تەختیە یاخود قسە لەسەر هەڵبژاردەیەک بکەین کە ناوی عێراقە. تەبعەن ئەمە دوو دیوی هەیە، دیوێکی ئەوەی کە ڕەنگە تاکی ئێمە جا چ کورد چ عێراقی هیچ ئینتیمایەکی بۆ وڵاتە نەبێ، بۆیە ئاساییە گەر ڕۆژێ لە ڕۆژان هەڵبژاردەکەشی ڕووبەڕووی هەڵبژاردەیەکی دەرەوەی ئاسیا یاخود ناو ئاسیاش بێتەوە حەز بکا بدۆڕێ، لەبەرئەوەی هیچ تاکێک لەم وڵاتەیا ئینتیمای بۆ دروست نەکراوە. لەم دیوەیانەوە ئەتوانین بڵێن بینەری کورد یاخود بینەری عێراقی حەقی خۆی بێ چۆن ئەڵێی داکۆکیکار نەبێ یاخود هاندەری هەڵبژاردەکەی نەبێ لەوەی لەبەرئەوەی هیچ خێروبێرێکی لەم وڵاتە نەبینیوە. باش باش. دیوێکی تریان بە تایبەت بۆ ئێمەی ڕۆژنامەنووس گرنگە باس لە حەدەسێ بکەین کە پاش ساڵانێکی زۆر ێتەوە ناو ئەم وڵاتەی کە جەنگ چۆن ئەڵێی وێرانی کردووە، گەندەڵی وێرانی کردووە، چوزانم جیاوازی مەزهەبی و تائیفی و ئاینی و هەموو ئەم جیاوازیانە بە عەقارێکیا بردووە کە هیچ لاینێک لەم وڵاتەیا تۆ نابینی خێر باتەوە بۆ تاکەکانی. بەڵام ئەمە دڵخۆشییەکە جارێکی تر مەحفەلێکی گەورە لەسەر ئاستی ئەتوانین بڵێین هەرێمایەتی یاخود کەنداوی عێراق لە باوەشی ئەگرێتەوە کە ئەمە ئێمە ئەبێ وەکو تاکێکی عێراقی کە تاکو ئێستا پاسپۆرتەکەمان عێراقیە و دەتوانین بەوە سەفەری وڵاتان بکەین و بەوە شوناسی خۆمان یاخود نازنامەی خۆمان ئاشکرا کەین بۆ گەلانی بەرامبەر ئەمە جێگەی خۆشحاڵیە و دەبێ ئێمە ئەگەر خەڵکی کەش ئەو ئایدیای هەبێ ئێمە. چۆن ئەڵێ بە شێوە لە شێوەکان داکۆکیکار بین لەوەی کە نەخێر ئێمە ئەبێ هانی هەڵبژاردەکەی خۆمان بەین و ئەوەی کە بۆ نمونە لە سەرەوە سەرۆکایەتیە چوزانم هەرچیە کە دروستی کردووە ئێمەی بێ هیوا کردووە ئێمە ببین بەو نەوەیەی هیوا بگەڕێنینەوە و هەوڵ بدەین ڕیازەی وڵاتەکەمان بەرەو پێش بەرین جا چ بە تیشک خستنە سەر خاڵە لاوازەکان بێ و دیاریکردنی ئەو خاڵانەی کە بەهێزن بۆ ئەوەی کە وردە وردە چۆن ئەڵێی هەڵبژاردەیەکی پێگەیشتوو و تێگەیشتوو جا چ بە فەلسەفەی خۆی یاری بکە یا پشت بە فەلسەفەی دیکە ببەستێ گرنگ نییە گرنگ ئەوەیە ڕەنگ بداتەوە. ئەوەی کە تۆ باسیەکەی کاک گۆران بۆ یاریزانی سوپەرمان نییە ئێمە ئەگەر بگەڕێینەوە بۆ هەرێمی خۆمان کاتێک یاریزان لە پاڵ یاریکردنەکەیا بچێ کرێکاری بکات و چوزانم ئیشی دووەم بکات تۆ چاوەڕێی ئەوەی لێ دەکەی ببێ بە یاریزانێکی پێگەیشتووە سوپەر؟ نەخێر. نەخێر بێگومان. بێگومان ئەمە ڕەنگدانەوەی هەیە بۆ بۆ دەرەوەی هەرێمیش کە کەواتە کەشی عێراق کەشی عێراق لەبار نییە بۆ پێگەیاندنی یاریزانی باش. ئەکید ئەکید. ئەوەی کە کاک بامەن وتی تەبیعییە یانی بۆ نموونە ئێستا بەرشەلۆنە تەبەنی فەلسەفەیەک ئەکا کە فەلسەفەیەکی هۆڵەندییە. بەڵام توانیوێتی ناجح بێ پێی. کاساسیش من بڕوام وانییە مەبەستەکەی ئەوە بووبێ ئەم ئیسپانیای کە ئێستا ئێمە ئەیبینین لە بەرامبەر مەغریبا شکست دێنێ یاخود ئاستێکی بەرز پێشکەش ناکا ڕەنگە ئەوەی کە من لە لێدوانەکەی کاساس تێگەیشتم مەبەستی لەوە بووبێ بە فەلسەفەی ئیسپانی من ئەم یاریزانانە وایان دەبینم بتوانن چۆن ئەڵێی خاڵێکی وەرچەرخان لە تۆپی پێی عێراقیا دروست بکەن بە تایبەت ئەوانەی کە بانگێشت کراون. بۆیە بە کۆی گشتی وێنەکە ئەوەیە ئێمە سەیری یاری عێراق و عومانمان کردووە عومانمان کردووە بۆیە تەبیعی ئەگەر یاریی بەهێز نەبینین چکە هیچ کام لەم دوو هەڵبژاردەیە هەڵبژاردەیەک نین کە نە لە ڕیزبەندی فیفادا ئەوەندە لە پێش بن تاوەکو ئێمە چاوەڕێی یاریی ئاست بەرز بکەین ئەمە جگە لەوەی کە ئەم هەڵبژاردانە پچڕ پچڕ یارییەکەن. یانی ئێستا ئەگەر تۆ بگەڕێیتەوە بۆ دواوە نازانی کەی عێراق یاریی کردووە بۆ نمونە یاریی دۆستانەی کردووە یاخود یاریی لە پاڵەوانێتییەکە ئەنجام داوە. بۆیە ئەم دابڕانە و چۆن ئەڵێی ناجێگیری پێکهاتە کە هەر جارە و چۆن ئەڵێی ئەگەر بە گۆڕانی ڕاهێنەر پێکهاتە دەگۆڕێت، نەیتوانیوە نەزمێک و ڕێکخراوییەک بدا بە هەڵبژاردەی عێراق کە ئێمە چاوەڕوانی ئاستێکی باشی لێ بکەین. تەبیعیشە هەموو هەڵبژاردەیەک ڕۆژێ لە ڕۆژان جیلی ئاڵتونی هەبووە، عێراقیش ئەکرێ ئەوەی کە ئەو ناوانەی هەموو ئەو ناوانەی کە تۆ ناوت هێنان ئێمە بە جیلی ئاڵتونی ناویان ببەین، بەڵام تاوەکو ئێستا ئەو جیلە دروست نەبۆتەوە، بە هیوای ئەوەین دروست بێتەوە. بەڵێ. تێبینیت هەیە لەسەر قسەکانی؟ لەسەر هیچ تێبینیم نییە سەری، بەڵام ئیزافەتەن بۆ قسەکانی جەنابت و کاک پێشەنگ پێم وایە خولی عێراق لاوازە بۆیە هەڵبژاردەی لاوازمان هەیە. تۆ بچیت بە هێرشبەرێکی سوری 986 ملیۆن دیناری بەیتێ کە هێرشبەری یانەی شوڕتەیە 986 ملیۆن دینار لە یاریزانی عێراقیە خەرج کەی زانی چی بووەکە 986 ملیۆن 996 ملیۆن پێم وایە لە یاریزانی کوردا خەرج کەی زانی چی بۆ دروستە بێت بۆ یەک ساڵ 996 ملیۆن دینار گرێبەستەکەیەتی ئەمە کێشەی هەڵبژاردەی عێراقە من بەڵێ تا سەر ئێسقان ئەتوانم بڵێم من بەهۆی کە وا هات من عێراقم بەس عێراقچێتی ناکەم من کوردستان و نیشتیمانەکەی خۆم زۆر خۆشترێ بەڵام دواجار ئەوە وەزعێک تێکەوتوین نەبێ بڵێن عێراقین بەس من بەس پێم بڵێن چ شتێک شانازی عێراق بێ بۆ من کە من یەک 20 ڕۆژ پێش دەستپێکردنی پاڵەوانێتیەکە فۆڕمی بەشداریکردن وەکو ڕۆژنامەنووس پڕم کردۆتەوە، وەکو ڕۆژنامەنووسێک بچم بەشداری جامی کەنداو بکەم ناوم نەهاتۆتەوە لە بەسرەیە لەوێ. واستەو نەبووە کاک بام. گیان؟ واستەی نەبووە وەڵا. یانی من من چ شانازیە بەم عێراقەوە بکەم لە کاتێکا وەکو وەکو ڕووکەش وەکو ئەو ماکیاژەی بینیمان بۆ هەڵبژار بۆ میوانداریکردنەکە میوانداریەکی خەیاڵیە و پێم وایە لە مێژووی جامی کەنداوە ئاهەنگی کردنەوەی لەو شێوە نەکراوە. بێگومان. بەس ئەمە بۆ من موهیم نییە. ئەزانی ئەوە بۆ کێ موهیمە؟ من ئەوە بۆ باوکم موهیم بۆ میوانێک کە سەیری ئەکرد کە سەیرمان ئەکرد ئەی وەڵا شتێکی زۆر جوانە. دایکم ئەی وەڵاهی بۆ خوا شتێکی زۆر جوانە. ئەوەی کە بۆ من گرنگە وەکو ڕۆژنامەنووس دوو لایەنە. یەکەمیان بچم تەغتیەی پاڵەوانێتیی وڵاتەکەم بکەم. دووەم، وەکو شیکەرەوەیەک، وەکو یاریزانێک حەز بکەم ئاستی هەڵبژاردەکەم. ئەمە کێیە پرسەکە تۆ ناچی؟ کە بۆ نمونە من ناچم، ئەو ناچێت، ڕۆژنامەنووسی کورد ناچێ. کۆمەڵێک، یەکەم، بە دەرەجە یەک لیژنەی ڕۆژنامەنووسانی وەرزشی نەبەزی عەلی ئاسکا، چونکە من ناوم نەناوە لیژنەی ڕۆژنامەنووسانی وەرزشی کوردستان، ناوم ناوە لیژنەی ڕۆژنامەنووسانی وەرزشی نەبەزی عەلی ئاسکا، چونکە لەبەرئەوەی تەنها کەسە لەناو لیژنەکەیا. هەوڵەیە ماندووە بێ خزمەتی ڕۆژنامەنووسانی وەرچێم شاراکە، بەڵام بەداخەوە بە تەنیا ناتوانێت هەمووی پێ ناکرێ. ئەوە یەکەم لیژنەی ڕۆژنامەنووسان کە ئەبوایە کۆمەڵێک ناوی بناردایە هەموو شارێک چوار پێنج ڕۆژنامەنووس بچن بەشداری ئەم پاڵەوانێتییەکەن وەکو ڕۆژنامەنووس لە هەولێر لە سلێمانی ئەمە یەک. دووەم یەکێتی تۆپی پێ کاریگەری هەیە کاکە پەیوەندیان هەیە کاک گۆران من ئێستا ناتوانم عەدنان دەرجال ببینم بیگرم بەڵام سەرۆکی یەکی تۆپی کوردستان ئەتوانێ ڕاست سەرۆکی نەقیبی ڕۆژنامەنووسان ئەتوانێ بیبینێ ئەتوان ئەمانە بیبینن بەشێکی ئەمانە بەرپرسن ئەگینا من نەتوانم تخوا تەختی پاڵەوانێتی بکەم کە کە لە نزیکمەوەیە ئەی من چۆن دڵم بەم عێراقە خۆش بێ؟ وەڵا من یەکی تۆپی کوردستان ناگۆڕم و بە هەزارێکی تۆپی عێراق. وەڵا من لێدوانێکی توندی تارق عەبدوڕەحمان ناگۆڕم و بە هەزار لێدوانی عەدنان دەرجال. پشکم تیای نەبوو کاک گۆران. خۆشی نەیاومەتێ. لە ژێرەوە ئاڵای عێراقی ئەنفال و کیمیاباران و نەگبەتی و قاتوقڕی ڕوویاوە. من چ خۆشیێک؟ من پێم سەیرە پێم سەیرە کوردێک سۆشیال میدیاکەی پڕەکات لە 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 شیعار و لەوەی بۆ بۆ هەڵبژاردەی عێراق. لەبەر چی بەس پێم بڵێم حەزەکەم بزانم ئەم عێراقە کاک ئەو ئاسۆ ڕۆستەم کاک یاری یاریزان یا یاریزان نییە من سوپاسی کاک پێشەنگ لێشتە داخ ئاسۆ ڕۆستەم یاریزان یا یاریزان ئەی بۆ ئەساس نەبێ بۆ خولی کوردستان چەند چەند دیار عەلیمان هەیە و چەند ئەحمەد سالارمان هەیە و چەند پرسیارمان هەیە و چەند ئاری گەردەشمان ئەی بۆ ئەمانە نەچوون هەڵبژاردە عێراق بۆ بانگ نەکرا؟ من چی هەڵبژاردەیەکم خۆش بوێ کە کە لە دیوەخانێکا تایەفەگەریە ئەڵێ کاپتنی هەڵبژاردەکە بێ لە فلان لە تایەفەی من بێ. ئەو یاریزانە ئەساسیە بۆ یاریزانە لە تایەفەکەی منە. یانی پێت وایە غەدر لە یاریزانی کورد کراوە؟ چۆن غەدر؟ غەدر هەر لە کورد کراوە. بەڵام بە درێژایی یاریەکە تقریبا 30 خولەک یاری بە شێرکۆ کەریم شێرکۆ کرا بەڵام هەر نەمانبینی. هەر نەمانبینی. کاک گۆران کاک گۆران. باسی تەنها شێرکۆ ناکەم. هیچ یاریزانێکی عێراقم نەبینیوە من. باسی مێژووەکەم من. من بەلامەوە سەیرە هاندەر هاتووە هاندەر هاتووە باسی لێدانێکی ڕاستەوخۆی زەرغام ئیسماعیل ئەکا. لە هەموو یاریەکە بەس ئەوە بووە. کاکە نەشە دەکەم پەنجای وای لێیە بۆ گۆڵ. کورە هەر هەر قوسەی مونیر قوسەی مونیر هێزێکی کاک گۆران من قسەکەم لەسەر ئەوەیە من دڵم بە عێراقێک خۆش نییە یاریزانی کوردی تیا نەبێ کاکە هەڵبژاردەی ئیسپانیا من پرسیارێک لە تۆ ئەکەم. بەڵام کاک بەهمەن لێرە با ئەم شتەم بگەیەنم دواتر لە خزمەتان جوان گوێ بۆ ئەگرم. بیگەیەنە. دیکتاتۆر زۆر بوون لە مێژووە. دیکتاتۆرەکەی ئیسپانیا ناوی چی بوو؟ بەڵێ. ناوەکەیم بیرچۆوە کە ئیسپانیا. باش. ئەوەی کە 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 سەرۆکی بەرشەلۆنی لە دارەیە ئەوە یەکێکە لە لە دیکتاتۆرە گەورەکانی مێژوو. باشە هەڵبژاردەی ئیسپانیا 2010 بە یاریزانی کوێ مۆندیالی بەدەستهێنا؟ کەتەلۆنیەکان بوون نەبوو چاڤی بوو ئینێستا بوو پویۆل لە قیمەی بەرشەلۆنەیا بوو کوردێک چەند یاریزانێکی ئیسپانیشی تیا مەدریدی تیا بوو بەڵام هێزە گەورەکە لای لای کەتەلۆنیا بوو ئەو هاتوو بە کەتەلۆنیا نازناوی بۆ ئیسپانیا برد یەعنی خولی کوردستان پێنج یاریزانی تیا نیە لە هەڵبژاردەی عێراق یاری کە. وەڵاهی من ناڵێم پێنج یاریزانی تیا نیە بەڵام کاک بەهمەن هەموومان کۆکین لەسەر ئەوەی خولی نایابی کوردستان خولێکی زۆر خیچ نییە یانی خراپە خولێکی داخراوە داخراوە یانی کەس نایناسێ هەموو ساڵێک ئەی بەس کەس کەس ئاسۆ و محەمەد لاوەری ناناسی ئەی بۆ چوون هەڵبژاردەی عێراق و بەڵام کاک بەهمەن هەڵە نەبم ئاسۆ ڕۆسەم لە پێکهاتەی یەدەگا هەبوو. ئیجا من بۆچیم هەیە یەدەگ؟ خۆ کریستیانۆ رۆناڵدۆش لە مانچستەر یونایتد بەڵام ئەوەی ئەوەی کە من مەبەستمە هەردووکتان قسەی لەسەر بکەن من کەمتر ڕاستی ئێمە ناو یاریگاکانی کوردستان ئەوەیە کە ئێوە ئایا ئەوەی کە ئەمشەو بینیتان لە یاریزانانی عێراق یعنی لە یاریگاکانی کوردستان لەوە باشتری تایە یعنی با تۆزێ مەنتقیش بین عاتیفە وەلانێ من ئەگەر ئەگەر لەسەر یەک یەک point ی قسە بکەین یەک جزئی وەرگرین نەوەڵا تیای نییە بەس تۆ بێی کاک پێشەنگ کاک گۆران کاک گۆران کاک گۆران سەیرکە من شتێ بە جەناب تەڵم دیسان ئەچمە بۆ بۆ مندیال جاران کە ڕیاڵ یاریە بوو ئەم ئەچوم بۆ ڕیاڵ بۆ ڕیاڵ باش بوو لە پێکاتی ئەوێری ناوەڕاستێکی بێ ئێستا ئەرجەنتین مۆندیال پێش بڵێ ڕیاڵ ئەم کات باشە ئەبێ بچینەوە بۆ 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 هەڵبژاردەی ئەرجەنتین لاوتارۆ مارتینێز یاری یەکەم خراپ بوو هاو چانس یابە جولیان ئەلڤارێز. جولیان ئەلڤارێز. ئەگەر یاری دووەم هەر جولیان ئەلڤارێز لای لای بردایە و لاوتارۆ بوایە کێشە دروستە بوو هاو متمانەیەکی تەواو هات ئیعتیمادێک سەر جولیان ئەلڤارێز و ئەنجامەکەشی کەواتە بێ چاوەڕێکین بۆ یاری داهاتوو. کاکە بێ چاوەڕێکەی بۆ کوردیش کاک گۆران تۆ یەک یاری دیسان بیبەستمەوە بە بە ڕاهێنەرەکەوە خۆی کێشەکە لە یاریزان نییە ڕاهێنەر ئێستا ئەم کاساسەی هێناوە موشکیلەی عێراق لە چیایە ئێستا ئەم پاڵەوانتیە ئەکات نەتیجەی نابێت دەریەکەن. ئەی کاکە پەلە مەکە کاک گۆران. کاک گۆران یۆرگن کلوپ کە بوو بە ڕاهێنەری یانەی لیڤەرپوڵ نەیوت پلانەکەم بۆ چوار پێنج ساڵە؟ بێگومان ئەبێ چاوەڕێی کەی کاک گۆران گیان ئێستا تۆ ئەم ڕاهێنەری ئیسپانیەو هێناوە بیرۆکەی ئیسپانی هەیە. ڕاست. من پێم وایە ئەمە تەقیم نەبێ بۆ ڕاهێنەرە ئیسپانیەکە. با چاوەڕێکەین لە چوار ساڵا بزانین چی بۆ هەڵبژاردەی عێراقەکە. بەس نەک ئەوەی دەست تێوەردان بێ. نەک ئەوەی کە با با بێت با بێت با هەڵبژاردەی عێراق. تەحەدا ئەکەم با ئەم قسەی حەز بە تەحەدا نیە حەزم لە تەحەدا نیە بەس با ئەمەی ئەمەی تیا بێت تخوا ئەو ئەگەر ئەو ڕاهێنەرە بێتە خولی کوردستانەوە شەش یاریزانی کوردی بەدڵ بوو بڵێ بۆ هەڵبژاردەی عێراق لە پیادەی سەرەکیە ئەگەر ئەم عێراقەی ئێستا ئەم عێراقەی ئێستا شەش کوردی تیا بینرا لەم باسم عێراقی ئێستا ئەکەم نازانم دوو بەیانی عێراق چی دێ ئەو کاتە بڵێن ئەم کوڕە وەڵاهی غەڵەتی وت. زۆر باش. کاکە ئەوە ڕاهێنەر نییە قەرار لەسەر یاریزانێ ئەوە تایەفەگەری و ئەوە عیلاقاتی شەخسی و ئەوە کێشمەکێشەکەی عێراقە پێکهاتەکە بۆ بەڵام دانێ. یانی لە سەرەتاوە باسی شتێکی جوان کرد با کۆتا قسەمان بێ لەسەر عێراق یانی باسی ئەوەت کرد کە بۆ نموونە یاریزان تەقەبولی شێوازی یاریکردنی ڕاهێنەر بکا. بەڵێ وایە. سەیری ئەو ئەو شێوازەی کە جۆرڤان ڤێرا لە 2007 پشتی پێ بەست بۆ هەڵبژاردەی عێراق ئەو شێوازە هێرشبەرییە جوانە هەموو یاریزانەکان توانیان خەسمی بکەن توانیان لێی تێبگەن هەر بەو شێوازەش توانیان بەرامبەر سعودیەیەکی کە ئەو کاتە سعودیە سعودیەکی زۆر زۆر باش بوو سەرکەوتن تۆمار بکەن ئەم یاریزانانی ئێستا quality یان هەر ئەوەندەیە کاک بەهمەن یعنی quality لەوە یعنی سەیریکە لە بتوڵە بۆ بتوڵە ئەبینین یاریزانی تازەیە بۆ هەڵبژاردەی عێراق بەڵام هەمان quality یە هیچ quality ناگۆڕێ quality باشتر نییە. ئەخر کاک گۆران چاوەڕێ ناکەن کاکە تو هەڵبژاردەیەکی ئەوروپیم پێ بڵێ وەکو جەنابت فەرمووی ئەڵێی ئێستا ئەمە یارییەکە یاری داهاتوو سێکی کۆمەڵ بتوڵەیەکی تر کۆمەڵێکی تریان کاک گۆران ناوی چەند یاریزانی هەڵبژاردەی عێراق لەبەرە؟ وەڵا یا چوار پێنجێک. ڕەحمەتی خوا لێ بێ بۆ لەبەرئەوەی ئەمە ئێستا ئەم جارە هاتوون پاڵەوانتیکە کۆمەڵێکیان بەڵام ئێستا وەرە پێکهاتەی هەڵبژاردەی ئینگلتەرا هەمووی لەبەرە پێکهاتەی ئەرجەنتین هەمووی لەبەرە بەرازیل هەمووی لەبەرە ئیسپانیا هەمووی لەبەرە بۆ لەبەرئەوەی هیچ نەبێ هیچ نەبێ تۆ دوو ساڵ سێ ساڵ ئەم پێکهاتەیەت بینیوە هەواڵە لەسەر کردووە. ڕاستە. کاکە چاوەڕێ ناکەن. کۆتا کۆتا وەڵای من شانازی بەم عێراقەوە ناکەم. کۆتا قسە بۆ پێشەنگ. پێشەنگ چی ئەڕوانیت هەڵبژاردەی عێراق بۆ یاریەکانی داهاتوو؟ پێت وایە مورەشەحێکە بۆ بردنەوەی نازناوەکە؟ وەڵا من ئاستی هەموویان وەکو یەک ئەبینم. ڕەنگە سعودیە لە هەموویان باشتر بووبێ بەس ئەویش هەڵە نەبم بە پێکهاتەی لاوەوە بەشداری ئەکات. قەتەریش خراپ نییە. بتوڵێ 970 و زۆرترین نازناو بۆ کوەیت بووە، کەمترین بەشداری یەمەن و دواتریش عێراق کە 16 جار بەشداریان کردووە و قسەکە ئەوەیە پاڵەوانێتیەکە وەکو وتم گرنگە لەسەر ئاستی ئەم چەند هەڵبژاردەی کە لە کەنداو کۆبوونەتەوە بەڵام ئاستی هیچ کامیان ئەتوان بڵێم یەمەن خراپەکەیانە ئیتر باقی ئەوانی دیکە ئەتوانین هەمووی یەک حساباتی بۆ بکەین و بەڕای من نە عێراق ئەگەر عێراق لە پێشتردانین تەنها لەبەرەوەیە کە لە نێو هەندەرانی خۆیان یاریەکە ئەگین ئەو هەویرەی کە لە بەردەست کاساسایە هەویرێک نییە بتوانرێ هەموو شتێکی پێ دروست کرێ ڕەنگە تەنها بتوانی سەمونی لێ دروستکەی نەتوانی کولیچەی لێ دروست کەی بۆیە ئومێدم بەوە نییە کە عێراق چانسی لەوانی دیکە زیاتر بێ ئیلا وەکو وتم ئەگەر بڵێین هاندەران پشتگیری ئەم هەڵبژاردەیە بکەن و ببنە یاریزانی ژمارە دوانزە بۆ سەرخستنی ئەو هەڵبژاردەیە. باشە دەست خۆش زۆر باشە. بەشی یەکەمی بەرنامەکە بەجێڵین دەچینە بەشێکی کەشێکی ناوازەی پرێمەرلیگ. حەزت لێیە لەبەرئەوەی ئەرسناڵ لە یەکەمە. من ویستم بیڵێم ئەڵێ کەشێکی ناوازەی پرێمەرلیگ. ناوازە نییە. تەوان ئەرسناڵ لە یەکەمە بۆیە. وەڵا با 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 ئەزانی جێگش دەبێ بڵێم هەرچی بڵێ ڕاستەکات هەرچی بڵێ حەقتە بەرەوەی بەڕاستی ئارسناڵ هاتووە ئەڵێ وەرن. داخی کردووە بە دڵیا چەند ساڵە بام. وەڵایی با من لە خۆمەوە دەست پێ بکەم جا ئێمە لای تۆ مامۆستا بامەن. ئەمساڵ ئیتر حەزەکەم دوای لەسەر قسەکانی بکەی ئەمساڵ تیپێکی زۆر زۆر جوانمان هەیە ئارسناڵ تیپێکی زۆر باش و کارتێتا کاریگەریکی زۆر زۆر گەورەی گواردۆلای بەسەرەوەی ئەو شێوازە ینی پێمان خۆش بێ پێمان ناخۆش بێ کە مدەی یاریدەری بووە یەکێکە لە ڕاهێنەرە زۆر عاقڵەکان ئەزانێت چیەکە و چی ناکە ینی بەو کەرەستە بەو کەرەستە ئیعتیادی لە بەردەستیەتی. ئیعتیادی یانی یاریزانەکانی سوپەرستار نین یاریزانی بەڵام یاریزانی جەنگاوەرن ئەو یاریزانن من ئەی بۆ ناڵێ یاریزانی جێبەجێکاری پلانن؟ من دەست خۆش من ئارسناڵی ئەمساڵ بە ئەرژەنتینی مۆندیال ئەبینم لە ڕووی ڕوحیەتی بردنەوەی یاریەوە. تیپ لە عالەمە ئارسناڵ دەست خۆش. خۆشە لە ڕووی ڕوحیەتی بردنەوەی یاریەوە. یەعنی ئەم یاریزانانە ئەمساڵ ئەڵی بۆ هاتوون نازناوی پرێمەرلیگ بەرن هیوادارم کە وابێ ئیشەڵا بۆی ها تۆزێ جۆش و خرۆش بگرێتەوە دڵمان تۆزێ خۆش دەمێک خەفەت ئەخۆی. ئێوە ڕاست دەکەی 30 ساڵ ئێمە چاوەڕێمان کرد ئەزانی ئێمە دەمێک ئێمە دەمێکە چا. قسەیەکی چێنەرم هەرگیز بیر ناچێ ئەڵێ بێ تەحەمولی هاندەری ئەرجەنتینی بکرێ لەبەر ئەوەی دڵنیابن تا 50 ساڵی تر ئەم نازناوە نابڕنەوە لەبری دەمێکە چاوەڕێن. بێگومان ئێمەش دەمێکە چاوەڕێین و تیپێکی زۆر باشە لە ئارسناڵەوە دەست پێکەم ئارسناڵ بەم نەفەسە بەردەوامە بێ؟ ئەگەڕێمەوە بۆ قسەیەکی بیدایەتی خۆم کە یاریزان تا چەنە ئیستیعابی پلانی ڕاهێنەر بکات من ئێستاش ئەڵێم وەکو تاک سەیری کەی. وەکو تاک تاکی یاریزان، ئەم ئارسناڵەی ئێستا بە جیاوازی پێنج خاڵ لە پێش نزیکترین رکابەری کە مانچستەر سیتییە، بە بۆچوونی من وەکو تاک، نیو هێندە هێندەی ئارسیناڵەکەی ئارسن ڤینگەری 2004 بەهێز نییە کە بەبێ دۆڕان پرێمەرلیگی بەدەستهێنا. لە ڕووی پێکهاتەوە. لە ڕووی یاریزانەوە باس دەکەم. 100% وایە. ئیرتیکازی ئەو کاتە بیرتە کێ بوو؟ بێگومان. پاتریک ڤێرا بوو. پاتریک ڤێرا بوو. لە پشتەوە تۆنی ئادامس و کیۆن و لە باڵی ڕاستەوە نا بیرم نەماوە. ڕۆبەرت پێرێس و ڕۆبەرت پێرێس بوو، مارک ئۆڤەرمارس بوو، تێری هێنری بوو، ویڵتۆرد بوو. ئەم کۆمەڵە یاریزانانە بوون کە ئێستا سەیری کە پێنج ئەستێرە نابینم لە ئارسناڵ. پێنجی تیایە؟ Superstar ی زۆر تیایە نەخێر. مەسەلەن بۆ کە تیایەتی ساکایە. ساکا. مارتینێلی لە هەڵبژاردەکەیە. ئۆدیگارد یاریزانێکی نۆرماڵە. ئۆدیگارد، ئۆدیگارد کە ینی هاتووە نۆرماڵە بەڕاستی تو یاریزانی هەڵبژاردەی نەرویجیت و لە پێشتر لە ڕیاڵ مەدریدا یەدەک بوویت و بێگومان. یعنی ئەبینین ئەم تیپە کاتێک ئەڵین دەست و خەتی ڕاهێنەر ئارسناڵ باشترین نمونەیە. ئەوە یاریزانەکانن ئیستیعابی و جێبەجێکاری پلانەکانی مایکل ئارتێتان. ڕاست. ئەوە مایکل ئارتێتایە دەرچووی قوتابخانەکەی پیپ گواردیۆلایە وەکو جەنابت وتت پێو خۆش بێ یا پێو ناخۆش بێ. پێو خۆش بێ یا پێو ناخۆش بێ میسی جامی جیهانی بۆ ئەرجەنتین برد لە تەمەنی 35 ساڵیە. پێت خۆش بێ یان پێت ناخۆش بێ فەرەنسا بۆی بکرایە 20 گۆڵی لە ئەرجەنتین نەکرەوە ئەرجەنتین بوو هێزی خۆی پیشان نا. پێت خۆش بێ یان پێت ناخۆش بێ ئەرجەنتین یەکێک لە جوانترین یاریەکانی مێژووی مۆندیالی کرد. ئیتر بەدەست من نیە ئەوە واقیعە و بیناوە. پێت خۆشە یا پێت ناخۆشە کاریگەری گواردیۆلا بەسەر ئارتێتاوە هەیە، ئەوە گواردیۆلایە ئارتێتای وای لێکردووە تیپێک دروست کات نیوەی تیکی تاکا بە زیادەوە جێبەجێ کات بە کۆمەڵێ یاریزانی لاو کەم ئەزموون هێشتا نەبوون بە سوپەرستار. زۆر باشە دێمەوە لات پێشەنگ گیان سەبارەت بە ئارسناڵ بەس لەبەر خاتری من خۆت هین مەکە یانی قسەی واقعی بکە ئارسناڵ ئەم وەرزە زۆر جوان هێناوێتی و ئەشمانەوێ کۆتایەکەی زۆر جوان بێت چونکە بەڕاستی هاندەرانی ئارسناڵ دەمێکە یانی چاوەڕێی ئەم دەستکەوتن و ئەو قسەیەش بکەین 2016 لیستەر ستی لە نەبوونی ڕکابەری بەهێزان نازناوی پرێمەرلیگی ئەم گۆران وا قسە ئەکەی ئەڵێ ئەرسناڵ نازناوەکەی بردۆتەوە. با تەواوی کەم نا نا با تا ئەم سەردەمانە کە من و تۆ قسەی تیاکەین تا ئەم خولەکە یعنی 2016 لیستەر ستی لەبەر نەبوونی ڕکابەری باش خۆی باش بوو ڕانێری باش بوو بەڵام لەبەر نەبوونی ڕکابەری زۆر باش توانی نازناوەکە بەرێ بەڵام ئەمساڵ ڕکابەر هەیە یعنی یانی ئەوە نیە بڵێین ئارسناڵ لەبەر بێ ڕکابەری بەم شێوەیە، نەخێر مانچستەر سیتی ڕکابەرە، نەخێر مانچستەر یونایتد زۆر هاتوتە پێشەوە، نەخێر نیوکاسڵ ئاستی زۆر بەرز پێشکەشەکە، یانی ئارسناڵ خۆی باشە. چی دێ لەسەر ئەو ئاستەی ئارسناڵ؟ وەڵا گۆران گیان تەبیعی جارێ ئێوە هەستەکەم زۆر غەدرتان لە ئارتێتا کرد یانی نا نا غەدر نا پاڵ گواردیۆلا یەکجار بەس عەیبە نییە کاک پێشەنگ گوناحە تۆزێ ئینجاز بۆ خۆشی بەس نا کاک پێشەنگ پێم وایە عەیبە نییە ئەوە. نا ئەوە ئەوە گەورەی نا ئەزانی چۆنە کاک بامان من ئەزانی ئێمە بۆ نمونە هەموومان لە زانکۆ خوێنین هەموومان دەرچووی بۆ نمونە کۆلێژێکین ئەوەی کە بۆ نمونە سبەینێ لەو مەجالەی خۆیان کە تیا خوێندووە سەرکەوتووە بێ بەشێکی زۆری سەرکەوتنەکەی بۆ خۆی ئەگەڕێتەوە نەک بەس ئەوەی زۆر باش گوێ لە مامۆستا بگرێت ئەوە دەرەجەی باشترە. ڕەحمەتە لێ بێ کەواتە ئەمەی کە بۆ نمونە ئارتێتا بەدەستی هێناوە ڕاستە بۆ نمونە لە گواردیۆلاوە وەریگرتووە بەڵام ئەمە خۆیەتی ئێستا لە خۆیان ڕەنگی پێداوەتەوە کە ئەمە ئەمە نوقتەی قوتی ئەوە. ئێمە باسی پێشەنگ ڕێک یەک نمونە قسە لەبیر نەچێتەوە یەک نمونە ئێمە کاتی خۆی ئەنچلۆتی ڕیاڵ مەدریدی دروست کردەوە بەڵام زیدان توانی زۆر باش پەری پێ بەخشێ نازناوی چامپیۆنزلیگ بەدەست بێنێ یعنی ئەو تیپەی کە ئەنچلۆتی دروستی کرد بەڕاستی زیدان توانی برەوی پێ بدا من پێم وایە ئەم ئەمەی ئارتێتا و گواردیۆلاش هەر شێک شتە. ئەکید ئەکید من ناڵێم ئەوەی کە ئێوە وتان تەواو کاریگەری گواردیۆلای لەسەرە پلانەکانی ئەو جێبەجێ ئەکا باشە هەتا دوایی بەڵام وەک وتم تەلەبەیەکی زیرەک بووە بۆیە دەتوانێت ڕەنگدانەوەی ئەو تەکتیکەی گواردیۆلا لە فیرقەیەکی غەیری مانچستەر سیتی بە کۆمەڵێک یاریزانی دیکەی ئەتوان بڵێم quality جیاواز بە بەراورد بەوانی مانچستەر سیتی ڕەنگ پێ بداتەوە. قسەکەی من لەسەر ئەوەیە جارێ نیوەی وەرز کۆتایی هاتووە نیوەی ماوە من لە نیوەی یەکەمی شاڕاستی ئەوەم وتووە کە وابزانم مۆرینۆش هەمان شتی وتووە وتوێتی هەر هەمووی فیرقەکانی خولی ئینگلیزی پریمەرلیگ بەرن ئەرسناڵ نایبا منیش لەگەڵەوە هاوڕا بووم لەبەرەوەی لەبەر چی گۆران گیان بڕوام وایە نیوەی دووەمی وەرز نیوەی کارەساتباریە بۆ هەموو فیرقەکان هەم لە ڕووی ئیرهاق و ماندووبوونەوە هەم لە ڕووی. پێکانی یاریزانەوە، هەم لە ڕووی تر چۆنەڵی خۆ کۆکردنەوەی تیپەکانەوە. بە نمونە گەر یانەیەکی وەک مانچستەر یونایتد بێنینەوە، ئێستا هەنگاوی زۆر باشی بڕیوە. بیرمان نەچێ مانچستەر یونایتد و نیوکاسڵ تەنها 9 خاڵ لە پێشەنگەوە دوورن کە ئەرسناڵە. کەواتە کێبڕکێکە لە ئینگڵتەرا، بەڵام لە پاڵ هەموو ئەمانەشا ئافەرین بۆ ئەرسناڵ کە تاکو ئێستا لە خولێکی بەهێزی هاوشێوەی پریمەرلیگ توانیوێتی بەم ڕیتمە بەردەوام بێت، بەڵام تا کەی دەتوانێت بەم شێوەیە بەردەوام بێت؟ من بڕوام وایە ئەوەی کە لە نیوەی یەکەم. پێت وایە نەفەسی درێژ نابێ؟ نەفەسی درێژ نابێ بەو مانایەی کە ناتوانێت ئەوەی لە نیوەی یەکەم ئەنجامی یاوە لە نیوەی دووەما دووبارەی کاتەوە، لە پاڵەوەشا وەکو وتم تەواوی یانەکانی دیکە هەنگاوی باشیان ناوە بۆ ئەوەی خاڵە لاوازەکانی خۆیان دیاری بکەن و زیاتر نزیک بنەوە لە پێشەنگی، کە ئەمەش ئەرکی ئەرسناڵ تەواو قورس دەکات. زۆر باشە. 9 خاڵ زۆر زۆرە. 9 خاڵ لە 5 خاڵ زۆر زۆرە کاک گۆران. زانی بۆ؟ زانی بۆ؟ من بە تەسەوری من پرێمەرلیگ گەورەکان خۆشیان نەکردووە، بچووکەکان خۆشیان کردووە. ڕاست. تۆ گەر بتەوێ ببی بە پاڵەوان مەرجە لە بچووکەکان بەریتەوە نەک لە گەورەکان. لەبەرئەوەی لە ئینگلتەرا جیاوازی بچووک، ئەمە بۆ پرێمەرلیگ مەبەستمە، مەبەستم بۆ فەرەنسا نییە کە وازع دیارە کە میتز و پاریس سانجێرمان یاری هەیە مسۆگەر دیارە کێی باتەوە. زۆربەی یانی پێشبینیەکان مەسەن بۆ منە لیڤانتی و ڕیاڵ یاریەکەن ئاشکرا و دیارە تا ڕێژەی 70% بۆ تا ڕیاڵی باتەوە بەرشە لەولە، بەڵام لە پرێمەرلیگ ئەمەمان نییە. پرێمەرلیگ بۆی بتوانانی سەرکەوتوو بێت بێ منافەسەی بچووکەکان کەی، چونکە بچووکەکان جیاوازی بچووک گەورە لە پرێمەرلیگا زۆر زۆر کەمە. یەک قسەی ئێستا 9 خاڵ زۆرە، باشە بەڵام خاڵیش زۆرە. لەگەڵ پێشەنگ بەس کاک بامەن ڕووبەڕووبوونەوەی نێوانیان هەیە، ئەوە وەکو وتم ئەرکەکە قورسەکە بە تایبەت ئەو یانانەی لە پێشەوەن. بێگومان کاک پێشەنگ قسەکەت زۆر زۆر ڕاستە، بەڵام ئارسناڵ ئەمساڵ لەگەڵ تیپە گەورەکان هەمووی باشە و بە نیوکاسڵیشەوە کە بەڕاستی من پێم وایە ناوبژیوان غەدرێکی زۆری لێکرد لەو یاریی کە لانی کەم لێدانێکی سای بۆ ئارسناڵ جێبەجێ نەکرد. تۆ بە چاوی هاندەری ئەرسناڵەوە سەیرە کردن. کاک کاک پێشەنگ ئەزانی چی تۆ سەیری کە من واز لە جیاوا ڕووبەڕووی نێوانیان بێنە، بۆ منە ئارسناڵ سبەینێ بە مانچستەر سیتی بدۆڕێ، بەڵام برینتفۆردێکی لێ ڕاستە بێتەوە چۆن چی بە لیڤەرپوڵ کرد ئاوات لێ ئەکات. وەرزی ڕابردووش خۆ برێنفۆرد بۆ هۆی ئەوەی کە لیڤەرپوڵ نازناو نەبرد. بەڵێ یانی لە مانچستەر سیتی باتەوە کریستال پاڵاسێک لەوانەیە بێ ئاستەنگ، تەبعەن کە ئەڵێم بۆ مانچستەر سیتی بۆ ئارسناڵیش ڕاستە، بۆ مانچستەر یونایتدیش ڕاستە. دروستە. بۆیە ئەمە کێشەکەیە کە جیاوازی گەورە بچووک یەک جیاوازی قسەکانی پێشەنگ لە یەک شتە ڕەنگە هاوڕای بم لەوەی کە باسمان لە نەفەس درێژی کرد کاک بەهمەن. بۆ نەفەسی درێژ نەبێ کاک درێژ بێ. بۆ نەبێ کە ئەزانی بۆ نەبێ؟ باوەڕ ناکەن بۆ نەبێ؟ درێژ بێ. لێرەیە بەڕاستی ماندووبوون یاریزان دێتە ئاراوە لە وەرزی دووەمی لە نیوەی ئەی باش ئارسناڵ هیلاکە بێ خۆ مانچستەر یونایتدیش هیلاکە بێ. بەڵام ئایەک یەک کێشە هەیە مانچستەر ستی بۆ نمونە تیپێکی وەکو مانچستەر ستی دوو پێکاتی لەبەردەست هەیە هێڵ یەدەگی زۆر زۆر گەورەیە، بەڵام سەی ئارسناڵ هێڵ یەدەگی زۆر زۆر باش نییە لە وەکو ئەو تیپە. یعنی لێرە بەس باسی ئەمە ئەکەم، من پێم وایە ئارسناڵ نەفەسی درێژە بێت تا کۆتاییەکان ئەجەنگێ لە پێناو بردنەوەی نازناوەکەمان بۆ چوونی خۆمە، چونکە بەڕاستی شێواز یاریکردنی ئارتێتا باشە ئەو یاریزانەوەمان پێڵێ. بەڵام ئەگەر بینە سەر باسی هێڵی یەدەگ و کورسی یەدەگ، بەڕاستی ئەو کورسی یەدەگەی کە بۆ نمونە یانەی مانچستەر سیتی کورە تا ئەندازەیە چێڵسی هەیەتی، مانچستەر یونایتد هەیەتی، ئارسناڵ نییەتی. بەخوا ئەو ڕاهێنەرەیان دەرکردایە چێلسی من بۆ خۆشی گرام پۆتەر دینە سەر چێڵسی. من پرسیارێک لە تۆ ئەکەم. بەڵێ. هەمومان پێش ئەوەی ڕۆژنامەنووس بین هاندەری تیپێکی زۆر اعتیادیشت و هاندەری ئارسناڵیت ڕێز لێ ئەگرین و بەڵام لەسەر شاشە من نەمبینیوە تۆ قەت هاندەری ئارسناڵ بی. زۆر سوپاس. بە خەتی نووسینەکانتان بەس. تۆپی پێ بریتیە لە سێ بنەما باسکەین، لایەنی جەستەیی، لایەنی تەکتیکی، لایەنی و دەروونی. لەم سێ لایەنە کامیان ئارسناڵ خراپە؟ لە هەر سێکیانە باشە. ڕەحمەتی خوا لێ بێ، ڕەحمەتی خوا لێ بێ. کە تۆ ئەم سێ لایەنەت باش بێ ئیتر بۆ بەردەوام بەم ئاست ئەتوانین بڵێین نەفەسی درێژ نییە. جارێکە لایەنی دەروونیەکەت کاک گۆران کە تۆ لایەنی دەروونیەکەت باش بوو، سەرەتا باسی ئەو ڕوحیەتەم کرد. لایەنی دەروونیەکەت باش بوو تەحەکوم بەسەر لایەنی دووەم و سێیەمەوە کات. ئەگەر لایەنی تەکتیکیت لەو پەڕی ئاستا بێ، ئەگەر لایەنی جەستەیت لەو پەڕی ئاست و هێزا بێ، لایەنی دەروونیەکەت خراپ بێ شکست دێنیت. بەس ئارسناڵ لایەنی دەروونیەکەی زۆر باشە. یەکەمە ئەم یاریە یاریەکە هیچ مشکلەیەکی نییە، لە بش دۆڕێم دوو خاڵە لە پێش مانچستەر سیتیەوە بم، کەواتە تۆ ترسی شکست نییە، بیرەکەیتەوە ببیتەوە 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 حەقی دواوت نەبێت، بۆی جیاوازیەکەت 5 خاڵە. بۆیە من پێم وایە ئارسناڵ ئەسڵەن نەفەس درێژە بێ بۆی کە بتوانێت بەردەوام بێ، بەڵام من تەسەور باسی ئەگەر پێم بڵێ بێتە پاڵەوان نازانم ئەمیان وەڵام، بەڵام پێم وایە ئارسناڵ گرنگی و پارێزگاری لەم ئاستەی خۆیەکە بۆ بەرەو پێشچوون. زۆر باشە، ڕاستەوخۆ دێمە سەر چێڵسی، چونکە بەڕاستی دوو پرسیاری سەبارەت بە چێڵسی هاتووە. یەکێ لە کۆمێنتەکان دەڵێ خۆزگە گراهام پۆتەر هەر لە برایتۆن بوایە و ئەو یاریە خۆشەی پێشکەشە کرد. گراهام پۆتەر بۆ ڕاهێنەرایەتی. چێڵسی زوو بوو، خراپە، دوورخستنەوەی تۆماس تۆخێل کارێکی خراپ بوو، چێڵسی ئێستا لە پلەی دەیەمە، چێڵسی دوورە لە ڕکابەری تەقریبەن، یانی ڕکابەری ئەبێ گەیشتن کا بە چامپیۆنز لیگ زۆریش قورسە. کاتێک کە تۆماس تۆخێل بوو بە ڕاهێنەری چێڵسی بە ئاسانی و بە هەوای شان بردیە چامپیۆنز لیگ و چامپیۆنز لیگیشی بۆ بەدەستهێنا. ئەوترا ئەمە نانی فرانک لامپاردە ئەی خوا. ئەی لامپارد ئێستا لیڤەرتۆن وەزعی چۆن؟ ڕاهێنەری لیڤەرتۆنە وەنیە؟ بەڵێ. وەزعی خراپە. وەزعی چۆنە؟ هەر خرا هەر زۆر زۆر خراپ هەر گوناحە و کابرای ڕاهێنەر. دووی خەن لە کیڤن کیگانیان پرسی بۆ ناوی بە ڕاهێنەری هەڵبژاردەی ئینگلتەرا دوای ڕۆشتنی سڤێن گۆران ئەریکسۆن. وتی من چۆن کارێک کەم شعبی ئەخە کیڤن کیگان یەکێک بوو لە یاریزانە خۆشەویستەکانی ئینگلتەرا و شعبی ئینگلتەرا زۆر خۆشیانە. وتی من چۆن کارێکی وا کەم ئینگلیز ڕقی لێم بێ؟ وتیان بۆ؟ وتی ئەو هەڵبژاردەی ئێستا خراپە هەر کەسێ بێ بە ڕاهێنەر وای لێت. ئێ لامپارد ڕاهێنەرێکی خراپە هەر گوناح بوو مێژووی جوانی یاریکردنی خۆی خەریکە وردە وردە ئەسرێتەوە تەرکیزەکە و فۆکسەکە لەسەر کاری ڕاهێنەرایەتیە. باشە کاتێک کە کە تۆخێل تیپێکی نازدار تیپێکی باشی وای بۆ دروست کردووی ئێستا گراهام پۆتەرێنی باجی قورستری ئەوێ چێڵسی ئەو چێڵسیەی گرا تۆماس تۆخێل ئەو چێڵسیەی وەرزی پێشوو هی ئەوەی ئێستا لە پلەی دەیەمی ریزبەندیا بێ ئەوە دیسان چێڵسیەکێکە لە قوربانیەکانی سیاسەت و لە لە ئەگەر باسی بڵێم ڕەگەزپەرستی بۆی کە شەڕی ئۆکرانیا و ڕووسیاوە ئابرامۆڤیچ لە یانەکە دوورخرایەوە و ئێستا کەسایەتییەکی ترە و بە هێزی ئەو کەسایەتییە و بە عیلاقاتی ئەو کەسایەتیە گراهام پۆتەر بووە بە ڕاهێنەر و و ئێستا چێڵسییەکی بێ گیان و بێ ڕۆح ئەبینین وەکو تاک. باشە یاریزانی تاک لە لە چێڵسیا زۆرە یان لە ئارسناڵە؟ بێگومان لە چێڵسیا زۆر. ئەی بۆ ئارسناڵ نەتیجەی وایە؟ بۆیە بەڕاستی من من کەس من سەرۆکی یانەی چێڵسی بم هەر دوای دۆڕانەکەی چەند شەوی ڕابردوو بە مانچستەر سیتی گراهام پۆتەرم دوورخستەوە. بەڵام پێشەنگ ڕێک لەوەوە دەست پێ یەکەم بەڵام حەقێ بدەین بەو بەڕاستی ئێستا یەک کۆڵ یاریزانی چڵسی مصابە هەر لەو یاریە پۆلیسیج و ڕەحیم سترلینگیش تووشی پێکان بوون ئەمە ئەمە پێت وایە پێشەنگ بیانووە بۆی بڵێین گران پۆتەر خراپە لەگەڵ چێڵسی؟ خەفەتی تۆخێلە لی یاوم ئاوا لەم ئەو ڕاهێنەرە نازدارە. وەڵایی هەر لە ساتەوەختی ئەو گۆڕانکاریە من بڕوام وابوو چڵسی لە هەڵەدایە کە تۆخێل دوورەخاتەوە و جارێکیا کەوتە هەڵەوە کە گران پۆتەری دانا. لەبەرئەوەی تۆ ناکرێ بە سەرنجدان لەوەی کە ئەم ڕاهێنەرە لەگەڵ برایتۆنا چی دەکات تۆ بێی ئەمە بکەی بە پێوەر بۆ ئەوەی کە ڕاهێنەرێک لە تیپێکی ئەتوانین بڵێین متەوازعەوە بێنی بیکەی بە ڕاهێنەری کۆمەڵێک ئەستێرە. چونکە بیرمان نەچێ ڕاهێنەرایەتیکردن ڕەنگە لە تیپێکی ئاسایی یا سادە و سانا بێ، مامۆستا بەهمەن لەوە چێ لە من باشتر ئەو هاوکێشەیە بتوانێ شی بکاتەوە، بەڵام کاتێک کە تۆ کۆمەڵێک ئەستێرەت بە کوالێتییەکی زۆر بەرز دێتە بەردەم، ڕەنگە نەتوانی ئەو پلانانەی کە لەگەڵ کۆمەڵێک یاریزانی متەوازع ڕەنگت پێداوەتەوە لەگەڵ ئەمانە ڕەنگی پێ بدەیتەوە. بۆیە ئەوەی کە منیش دووپاتی ئەکەمەوە یانی سەرۆکایەتی چڵسی دەبوو ئەو هەڵ نەکەوێتە ئەو هەڵەیەوە بەڵام درەنگیش نەبووە ئەگەر ئێستاش بڕیاری دوورخستنەوەی ئەم ئەم ڕایەنەرە بدا بەڵام مەسەلەی پێکانەکان هیچ بیانوویەک نییە بۆ ئاست خراپی ئەم ئەم یانەیە لەبەرئەوەی ئەم یانەیە وەکو خۆت لە پێشوە وتت یەدەگی باشی هەیە و دەتوانێت پشتیان پێ ببەستێ و ئەو قەیرانەی کە ئێستا چڵسی تێیدایە تەنها قوڵبوونەوەی پێکانەکانی چڵسی نییە ئەمە لە سەرەتای دەست بەکاربوونی ئەم ڕایەنەرەوە بۆ نمونە درێژ بۆتەوە تا هاتووەتە ئێرە واتە ئەمە باسەکە باسی ئەوە نییە کە چەند یاریزانێک تووشی پێکان بوون بۆیە چڵسی کەوتووەتە ئەم قەیرانەوە، نەخێر بە پێچەوانەوە چڵسی هەر چڵسییەکی بەهێز نەبووە لە دوای ڕۆشتنی تۆخێلیشەوە ئەوەی کە بینیومانە هەر چاوەڕێ ئەوەمان لێ کردووە کە نەتوانێت لەمە زیاتر پێشکەش. دەست خۆش پێشەنگ ئەو برادەرە زۆر داوای کردووە جواب بینەوە لە چێڵسی بەرەو کوێ هەنگاوە کاک بەمن ئەم وەرزە بۆ چێڵسی کۆتایی هاتووە یا پێچەوانەوە چێڵسی لەسەر بنیادنانەوەیە؟ وەڵاهی گراهام پۆتەر هی ئەوە نییە تیپی لەسەر بنیاد بنێی. زان چی کاک گۆران سەیری کە. کۆمەڵێک یاریزان هەیە. نزیکە گرێبەستی ئینزۆ فێرناندزش پێم وایە تقریبا کۆتایی ئینزۆ فێرناندز یاریزانی یاریزانی بەنفیکا 127 ملیۆن یۆرۆ بینیمان لە مۆندیالا لەگەڵ ئەرژەنتینا زۆر زۆر باش بوو زۆربەی سەرچاوەکان لێن یەکلا بۆتەوە بە قیستیش پارەکە بە یانەی بەنفیکا. کاک گۆران سەیری کە. یاریزان هەبووە بۆ من لە یانەی ڤالەنسیا زۆر زۆر ئاستی بەرز پێشکەش کردووە یان لە ئایندهۆڤن زۆر زۆر باش بووە لە ئایاکس زۆر زۆر باش بووە بۆ نمونە ڤان دیبیک بە نمونە بێنینەوە ڕاست بۆ نمونە ماتیاس دیلێخت بە نمونە بێنینەوە کاتێک کە. لەم یانەیان هێجگار focus و هێجگار زەختی ئیعلامی ئەویان لەسەر نییە. جوان. بەڵام کاتێک ئەی تۆ یتە چێڵسیەوە، کاتێک ئەیتە تۆتنهام و یتە یانەیەکی لەندەنیەوە، یتە یانەیەکی مەدریدەوە، یتە یانەیەکی بۆ منە میلانەوە، چاوی ئیعلامت زیاد لەسەرە، زەختی جمهورت لەسەرە، ئەمانە کێشەت بۆ دروستەکەن. گراهام پوتەر ناتوانێت تەحەمولی ئەو زەختە بکا. کاک گۆران بیرمە کۆڤاچ کە ڕاهێنەر هاتە ڕاهێنەری بایرن میونخ چی بەو تیپە کرد؟ یەعنی تیپەکەی بەر بە ئاقارێکی زۆر زۆر خراپا برد. وی زانی وەکو یانەکانی پێشوو کە کە لە ناوەڕاستی ڕزبەندیا بوون و ئەو ئەیتوانی سەرکەوتوو بێ. کاکە بایرن میونخ کەسایەتی گەورەی هەیە، هەر ڕۆژنامەی بیڵد و کیکەر و ئەوانە زەختە لێ بکەن دەرتەکەن. دەرەکری. ئێستا لە مەدرید هەر بەس مارکا و ئاس زەختە لێ بکەن لە ڕاهێنەرایەتی هەر تیپی بێت کراویتە دەرەوە. بالۆندۆر هەیە مارکا و ئاس یاوێتی بە یاریزان ئەونە ئەونە پشتیوانی کردووە بالۆندۆر هەیە مارکا و ئاس پشتی تێکردووی وەرێ نەگرتووە بۆیە گراهام پوتەر هی ئەوە نییە تیپی لەسەر بنیات بنێ پێم وایە ڕاهێنەرێکی ئەڵمانی ئەتوانێت تیپێ بۆ بنیات بنێ ڕاهێنەرێکی گواردیۆلا ئەتوانێت تیپێ بۆ دروست کا ڕاهێنەرێکی بێلسا ئەتوانێت تیپێ بۆ دروست کا ئەنچیلۆتی توانێت تیپێ بۆ دروست کا بیلفعل بەڵام مۆرینۆ ناتوانێت تیپێ بۆ دروست کا مۆرینۆ بێت سەر تیپی حاضر سیمیۆنێ توانێت تیپێ بۆ دروست کا سکالۆنی ئەتوانێ بێ ئەو تیپە بۆ دروست کا کە بینیمان چۆن تیپی بۆ دروست کردی بەڵام سانتۆسیش هەیە ئەتوانێ تیپە بۆ بڕوخێنێ وەکو پرتوگال. ڕاست جوان. بۆیە پێم وایە چێڵسی پێویستی بە گۆڕانکاری ڕیشەیی هەیە کە ئەبێ لە ڕاهێنەرەوە دەست پێ بکا. ئەبێ واز لە سیاسەتی ئەو سیاسەتی ئێستا بێنێ بچێتەوە سەر سیاسەتەکەی ڕۆمان ئابرامۆڤیچ کە هەموو شتێکی بۆ چێڵسی کرد هیچ یاریزانێک نەبوو گرێبەستی چێڵسی ڕەت بکاتەوە. من زۆر من کاک گۆران من لایەنگری بۆ هیچ تیپێک ناکەم بەڵام خۆشەویستیم بۆ تیپ زۆر هەیە وەکو خۆی نەک ئەوەی کە ئەگەر خراپیش بێ بڵێم وەڵا خراپە من بە دەرکردنی ڕاهێنەری ئەڵمانی هەر لە خۆ زۆر بێتاقەتم لەبەرەوەی بە فعلی تۆپی پێی ڕاستەقینە تۆپی پێی عەیارە 24 لای ئەڵمانەکان بەدەستەکەوێت لای ڕاهێنەر ئەڵمانەکان بەدەستەکەوێت. ئێستاش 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 ڤۆلەر کە کە ڕاهێنەر بوو لەگەڵ لە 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 ڕاهێنەری هەڵبژاردەی ئەڵمانیا بوو لە 2002 خراپترین تیپی مۆندیالی 2002 ئەڵمانیا بوو پێک لە چەند ساڵی ڕابردووە بە ئەڵمانەکان بڵێن ئەم ئەڵمانیایی کە لەم قۆناغی کۆمەڵەکان کرایە دەرەوە ئەو ئەڵمانیای 2018 لە قۆناغی کۆمەڵەکان کرایە دەرەوە هێندەی ئەڵمانیای 2002 خراپ نەبوو بەس ئەڵمانیا گەشتە یاری کۆتایی بۆیە بەڕاستی ڕاهێنەرە ئەڵمانیەکان تۆپی پێیان پێیە، کرۆکی تۆپی پێیان پێیە، دوورخستنەوەی تۆخێل من ئەمویست خۆ ئەموت خۆزگە خۆزگە بێ بە ڕاهێنەری ئەو تیپەی کە خۆشمەوێت. دەست خۆش زۆر باشە پێشەنگ گیان بچینە سەر یانەی مانچستەر یونایتد ئەمساڵ لە ژێر سەرپەرشتی ئیریک تین هاگ بە comment ێکیش دەست پێ یەکەم هەرچەنە ڕەنگە بۆ هاندەرانی ڕۆناڵدۆ تۆزێ ناخۆش بەڵام ئەڵێ دوای لە کۆڵبوونەوەی ڕۆناڵدۆی تر چۆن مانچستەر یونایتد نەگەڕێتەوە ناو کەشی پرێمەرلیگ هەرچەندە زۆر باوەڕ ناکەم. لە کۆڵ نەبوونەوە نا ئەتوانین بە شێوەیەکی زانستیانەتر ئەو شتە کە دوایی باسی کەین لە خزمەتا بم بەوەی کە. باسی ئەکەین ئەوە زۆر باشە. پێشەنگ گیان سەبارەت بە تین هاگ ئەم تیپەی گێڕاوەتەوە نێو کێبڕکێکان ئاستی ڕاشفۆرد زۆر زۆر بەرز بۆتەوە لە سەردەمی تین هاگا، ئەمە ئەمە ڕێک جێپەنجەی دەستی ڕاهێنەرە کە ئەبینین بۆ نمونە یاریزانێک لەو شێوەیە بەو شێوەیە لە پڕ ئاستی بەرز دەبێتەوە لە دوای هاتنی تین هاگەوە. چیت هەیە لەسەر مانچستەر یونایتد؟ هەر ڕاهێنەرێک خاوەنی بڕیار بوو، من بڕوام وایە دەتوانێت جێپەنجەی خۆی لە هەر شوێنێک بەجێ بێڵێ کە کاری لەگەڵا ئەکەن. ڕاست ڕاست. هەر ڕاهێنەرێک جورئەتی هەبوو لەوەی کە کاتێک لەگەڵ پلانەکانیا یاخود یاریزانێ ناتوانێ ئەو ڕۆڵەی کە ئەم پێی دەدا بیگێڕێ و دووری خاتەوە لە پێکهاتەکە، بڕیاری کۆتایی لای خۆی بوو دەتوانێت سەرکەوتوو بێ. ئەوەی تینا کردی بڕوام وایە ئێستا بە شێوەیە لە شێوەکان بەروبوومەکەی بینین. قسەکە تەنها لەسەر ئەوە نییە کە ڕۆناڵدۆی دوورخستۆتەوە، نەخێر، قسەکە لەسەر ئەوەیە ئەم تیپە ڕیتمی یاریکردنی تەواو گۆڕاوە و ئینسیجامێکی زیاتر لە جاران لە نێوانیانا دروست بووە و ئەو خاڵە لاوازانەی کە دوای هاتنی تینهاگیش هەبوو وردە وردە بەرەو کەمبوونەوە چوون و هەندێکی هەر نەماون. ئەوەی کە تۆ باسیەکەی بەرزبوونەوەی ئاستی ڕاشفۆرد یەکێکە لەوانەی کە بۆ نمونە منیش سەرنجم لێوەی ڕاکێشراوە یەکێکە لە یاریزانەکانی fantasy م. زۆر باش. بۆیە قسەکە ئەوەیە ڕۆناڵدۆ نەیدەتوانی لە ژێر فشارێکا کە ڕاهێنەر بۆی دروست کردووە ئەدای خۆی بە تەواوی جێبەجێ بکات. بۆ ڕاهێنەر فشاری بۆ دروست کرد کاک کاک بامەن کاتێک. ئەبێ یاریزان لەسەر و ڕاهێنەرەوە بێ کاتێک کە دیسان بۆیە بەراورد دەکەن بە میسی یەکەم چونکە میسی و ڕۆناڵدۆ لە یەک کتابا بوون. ئێستا من پێ دەڵێم چۆن کاک بامەن کاتێک تۆ بە تموحێکەوە دەچیتە یانەیەک وەک ئەوەی کە ژمارەیەک بی ئەگەر لە هێڵی هێرشبردنا باسی بکەین بەڵام ڕاهێنەر ئەو ڕۆڵەت پێ نەدا. ئاخە بەس ڕاهێنەرەکە کێیە کاک پێشەنگ؟ ڕاهێنەرەکە سولشایەر نییە، ڕاهێنەرەکە سیمیۆنی نییە، ڕاهێنەرەکە لامپارد و جیرارد و پۆتەر نییە، ڕاهێنەرەکە تینهاگە. بەڵێ. لە کوێوە هاتووە تینهاگ؟ لە چ مەدرەسەیەکە و چ شێوازێکە؟ ئەکید، ئەکید. ڕۆناڵدۆ بۆچی ترسی هەبوو لە ڕۆشتن بۆ مانچستەر سیتی؟ لەبەرئەوەی گواردیۆلا بوو کورسی یاریزانی سەرەکی مسۆگەر نەبوو. ئەبێ تۆ بزانی کوێ هەڵەبژێری، ئیختیارەکە و کوێیە کاک. گوناحی تینهاگی تیا نییە. میسیش بچێ بەو دۆخەوە کە لە هەندێ یارییا خراپە بێ کورسی یەدەک ببینێ، چونکە ئەوە نا، نا، تینهاگە من قسەی بە یەکەم و دیاریکراوی وەکو وتم من پێشت کەوتم. تینهاگ ئەوەی کە بڕیاری لەسەر داوە بڕیارێکی دروست بووە. بەڵێ. قسەکەم لەسەر ڕۆناڵدۆیە کە نەیتوانیوە لە ژێر فشارێکا کە فشاری ڕەنگە چۆن ئەڵێی دەروونی بێ ئی بۆ یاریزانەکە دروست بووە پێش هاتووە کاتێک کە تەقەبولی ئەوە ناکات لەسەر کورسییەدە خۆی ببینێتەوە کە پێی وایە دەتوانێت ئێستاش ئەو ڕۆڵەیە بێ کە پێشتر پێش چەند ساڵێک هەیبووە. بێگومان تینهاگ ئەوەی بۆ دەرکەوتووە کە ئەم یاریزانە ناتوانێت بەو شێوەیە بێ بە تایبەت لەگەڵ پلانەکانی ئەمە. بۆیە مانچستەر یونایتد تەواو جیاوازە لە سەردەمی تینهاگا و ئەوەی کە دەیبینین خۆی گەواهیدەری ئەوەیە کە لەسەر مانچستەر یونایتد لەسەر مانچستەر یونایتد لەم تەلەڤزیۆنەی جەنابتانەوە ئەیکەم بە خولەکی کۆتایی بۆ تۆ. باشە لەم تەلەڤزیۆنەی جەنابتانەوە لە دەرەوەی یاریگا باسی مانچستەر یونایتد کرا من و کاک محەمەد و وابزانم کاک بڕیار بووین قسەیەکم کرد پەیجی پەیام داینابوو ئەوانی نەیارەکان لایەنگرەکانی کریستیانۆ رۆناڵدۆ ئێستاش چون سەی پەیجەکەی پەیام کەنەوە جوێنی وای تیا عارە 24 لەسەری و دێڕێکم وت و ئێستا ئەنجامەکەی بینن بەس بزانم ئەوانەی جوێنیان پیاوم ئێستا مەوقفیان چیە وتم یان ڕۆناڵدۆ یان ڕالف ڕانگنیک لە یانەکە ئەمێنێت ئەبێ یەکیان بڕوا هەردووکیان ڕۆشتن یەکەمیان ڕانگنیگەوە ڕۆشت دووەم ڕۆناڵدۆش بە دوایە کاک گۆران. دۆخی مانچستەر بەرەو کوێ دوای ڕۆناڵدۆ؟ زۆر بەرەو باشبوون ئەڕوات. بۆچی؟ لەبەرئەوەی کریستیانۆ ڕۆناڵدۆ شەیدای تۆپی پێیە، شەیدای یاریکردنە، بەڵام جسم و شێوا جسم و هەیکەلی و تەمەنی ڕێی پێ نایات. شێوازی یاریکردنی لەگەڵ تینهاگا یەکی ناگرتەوە. تینهاگ نەیەتوانی لە پێکهاتەکەیا دایبنێ بەو شێوەی کە خۆی ئەیەوێت، بۆیە چووە دەرەوەی پلانەکە. ئێستا تۆ یاریزانێک ڕۆشتووە، ئەم یاریزانە چاوی ئیعلامی لەسەر بووە. چاوی تیپی بەرامبەری لەسەر بووە، خۆشی چاوی لە خۆی بوو، خۆشی ئەیویست هەمووی هەمووی خۆی بێ، ئێ بۆی نەئەکرا، چووە دەرەوەی مەعادەلەکە. بۆیە دوای مانچ دوای ڕۆناڵدۆ دوای فێرگسن مانچستەر یونایتد نەکەوت، بۆیە دوای ڕۆشتنی ڕۆناڵدۆ مانچستەر یونایتد بەڵام ماوەیەکی ناکەوێت. زۆر کەوت دوای فێرگیسۆن. کاک بامەن یەک کۆمێنتە بوو هاتووە ئەوەشم جواب بەیتەوە ئەڵێ کاک بامەن ئەڵێ مۆرینۆ ناتوانێت تیپ دروست کا لە کاتێکا مۆرینۆ ڕیاڵی دروست کردووە لە ماوەی ڕابردووە تا چەند بە چی ڕیاڵ مەدرید دروست کرد؟ بە چی ڕیاڵ مەدرید دروست کرد؟ بەس پێم بڵێ ڕیاڵ مەدرید لە کوێ دروست کرد کاکە؟ ڕیاڵ مەدریدی بە شەڕە لەقە و کاکە ئەرجەنتین کوپا ئەمریکایەکی برد لە یاری کۆتاییە پێ شەش فاوڵی گرڵێن ئەوە ناشرینترین کاکە ناشرینترین سەردەمی ڕۆناڵدۆ وەکو یاریکردن و وەکو شێواز و وەکو ئەو شەڕە لەقەی کە لە یاریگایە بوو ئەو شەڕ و دەست بە چاوکردنی تیتا ڤیلانۆڤایە ئەو کردی. کاکە باسی زیدان کەن کاکە هاندەری ڕیاڵ مەدرید سەیری ئەو ئەنچیلۆتی نازدارە کەن تیپێکی بۆ دروست کردن خۆیان باوەڕی بە خۆیان نەبوو یەکەم جارە لە مێژووە قۆناغی شانزە خرا بەڵام ناکرێ ناکرێ مۆرینۆش بەکەم سەیر کەین وایە لەگەڵ ئینتەریش نا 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 بەکەم سەیر کردوە بەس بەڵام بەکەم سەیر کردوە کاکە یا تیپ یا ڕاهێنەرێک نییە لە ئێستایا بتوانێت تیپ دروست کاکە گەر تەوێت تیپ دروست کەی بڕۆ ئەنچیلۆتی کە بە تیپ بە ڕاهێنەر کاتەوێت تیپ دروست کەی بڕۆ زیدان کە بە سپاس بۆ بەهمەن غەریب سپاس بۆ شرۆڤەکانت سپاس بۆ پێشەنگ غەفور سپاس بۆ هاوکارانی خۆشەویستم. هەمیشە لە خۆشی و کامەرانیا بژین هیوادارین ئینشەڵا ئارسناڵیش نازناوەکە بەرێ سپاس بۆ هەموو لایەک. سپاس.